خون چیه که کسی که لیشک ل دستگاه است سکانی یکی لحیز با کدی کانه ایشکه پیما بختیار لبری همان ایشکه لبری همان قصه اکه لبری بروی مرسل بکنه لبو همومانه چون خو ل دوانی های ابن علی من هموشی یک مسلم بو اوه مسلم چه انا پس یاره که بختیار بو دلوی بات لنا سدین بو خوش اکه و بس لو شرسه چیه با عشق لامن جاری پیشوی کنه گل او کسی قصدی عشق خندتوه بو فايك ابيني من وين تاشي كود يعني بعد لا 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 عشق كود يعني اخو بعد لا خوش شي كود يعني دار عشق لا خو لا خوش شي سا وكو روانجا وكبير بس زوج جامع لا لا يك امريكا كشتين لان انا وكما جاي بعد زاد من مسلمانه كتاده كان مشارك شي جبل لا زرا بديوار كان بس الشركه كانت يا جاي مرجوبه عشق لا باشي انسان كان بشي بلان ما بس لو لو شو شك ابا باكر شي ياخذ ابو بلين بوچی ملایکه سر هر سه بانگشی شورش کرد جی اوی که مثلا دیم خوشی که بوچی دیت پناه برنوی که ایتلا به اوکی کنه که نزمانی کجا پیار متی حال جیران یا خود رادو کوتن یعنی وانی که بدل لا یا خی مو کمال گه بوچی امانه را کن بو می جنگله یا خود مثل جنگله که چیه ایا او جنگله هر اوی که بخته از مال عشق خوی با خوی جنگ دو زخه یا خود لی یشونش کرد مال عشق جنگ بالا نیر بازاری خیانته تو دکتر ایواری پر اورب که تو به رک دو نصب به قصدی عشق هم که ما کاری که قصدی عشق نصیه ویستی نصیم ایواری پروانه بود دکتر ایواری بلو بوشی بلو که مگه ما پروانه بور راکه و که راکی می پروانه چیه اما که مورد پیشتر اگر ما او کوکو تکس بیکنه بوی که برین تیوانی هیچ که خیال بی اگر خیالش بی یعنی او گناهی که دروز بود هر خود خود خیال دروز بود همو حقه تک ده خیال وسط شاور گلی اما تو آسان نه را بله نه لینه و کده پروانه اکنی نه به تأکید هی پیتوانه بله که ایتی بختیار ما ها تو کمانک بوشی نازم او چیزم لاسویت ببوره به هفتیار برو باز رسو بکره هم تکس دراوه هم ندراوه اما کمانک شده تو دکلی بچه ایکی واقعی آنه بیبینی تو من استاش علم گمانم لوی که پروانه بجدی خیانتی که دوره لفردون جاری کشوده مثل ایتی فردون گشت بول حقیقته او ایتی تو پیشی بچه سنی لبوار رو حکایش کرد. خو که تک پروانه لب دمایا، رک پیله فردون پیله رنگ با بشه اون استینه که با جواز تو زبان مگه تو بیت ناو حقتی موضوع کن ناو حقت تکس که بیت ات او دیواره کلمیوان خو عبداه یا او دیوار رک بونه سعی که تک تو کتو خوش میشه که زات اب کسی کرده یا کسی برگه زینر بیان نبی ام سورش کاو تاو ببی ات تماشا کن كاتك ملاي ملاي سخته ملاي هاجر بس هو لسه التفصيل وزو قصري تلو اكيد بحقتك خزنو جلداي كبير ببي ممارسي سكسيت كري ببي ممارسي سكسيت كري تمام شرك يعني خوشيسي ابو شو قوله بيته وتيا شندين مالك لداي كبير لو شعري كوابو فرد الملاي قشتو بو حقتك ايت الناكية بليز بو ناكا انسان تنها بجسة بشي نا لبوار روحك يا زور فراوان فرا اما نقطه دیگه بختیار چیه؟ بختیار به شکل روحی هم انسان کن انسان کرد به تنها بختیار یکیش نیه رک با اون نصف شوش ایمال لپالتا کسا معنی که بس دیار با او بناوی چکل لروما بو با اون نصف پسیار پسیاری لخوم که بدل لبار نکن وصفو و تی تو چی اکی لبریتانیا با اون نصف پسی و تن کاک من هنیم و تن من اوکل سنیم که تو باسی اکی وتم بلام سكاتة كسرية سيسيم أسوتين ليه ياخد لخص خانك الدرية كمسافر سبحتان باوشي بلام مسافر سبحتان كدرية ك برويش لخص خانك أنا بريطانيا يعني وتي آخر من بوتون نسيو وتم توتشي تا تون نسيو وتي بورا وروشت تبقى نفسك يعني دكتور بناي هما نقصك بناي عشق عليك كدلو مثلا ما هو اسبوع معناه ك دلو بمن بوم أنا كلامي كل أنا يعني بيك رازقون بيشتوتم وتم او خواسته که او پروانه هیتی دوات خوانی خسکانی خوی نیا دوی پروانه پیشتر تیسی چند جوری چکی لپیوان کرو با ام بیوفیج لو پیوانه به همان شوه در اولا لنو قولای تفسیقات داره که برحا مکاتن زوگت هوادارم کسر نشامو بدای لو بجوی که دستیو برادرانه برزو فرمون
باشە هەوڕێ ئازیز و خۆشەی سم دیارە دەستخۆشی دەم خۆشی دەبەڕێز دەکەم فکرەکەش فکرێش ئازادە جوانی ئەو ئازادیش کە لە نێو مەڵپەڕی کوردستانەکەمدا هەیە ئەو ئازادەیە کە بەخشیمانە بۆی کە پێش هەموو شت بچینەوە بەردەمەوە حاڵەتی دیارە من پە تەکلیفێکی گەورە کە لەسەر خوانی کاکە سان کاکە پاڤێڵ کاکە خانەقین بەڕاستی کە کردوومە دیارە ئازادکردنی مایکە بەڕاستی پاش رو بچه هاوان بسه سر بس یک پیم بو هنگاو که پیم جان یک پیم بو هنگاو که دیاره من براسی تکلیفی چی گورم لسردم هاوریان که دو که ویستوم مهیگ آزاد کم با آزادی بدوین برانبر او حالتو برانبر او ساتانی که رو بر رومان با تو دیاره فکریش آزاده هاوری عزیز و خوشویست چن هاوری رنگ فکری که جاوازی للا دروز بو بیلوانه من حزه کم مهیگ آزاد کم با سردم عزیزان نازانم اگر کاکە هەنگاو اگر پی ئێمی بۆ هاتبێ دیارە هاوڕێیەکی بەڕێز داوای پی داوای مایکی کرد بەڕاستی باشە هێ هاوڕێ هەنگاو ئەتوانیت ئاگادارم بکەیتەوە لەو حاڵەتە ئەزیزم توخوا بمبەخشن هاوڕێیان بەڕاستیەوە بە حەقی خۆمی ئەزانم بۆی حەقی هیچ کەسێک نەفەوتێ هاوڕێزەن ئەزیزم من جوانتری مایک بۆ تۆی توخوا ببورە کاکە سنگاو کاکە هەنگاو سنگەر هەنگاو دیارە هاوڕێکی عزیز و خۆشەویستنەوان بەڕێزن هەردەم دڵیان فراوانە من زۆر جار تەکلیف لەو کەسانایکەم کە دڵیان فراوانە خوازیارم بە هەڵش لە من تێنەگەن کاکە زەنجیان عزیزم مایک ئازادە بۆ تۆی عزیز و خۆشەویست بەڕاستی هەنگاو هەنگاوەکانی بەرەو هەنگاو ناوێکی جوانە بەر لەوەی هەنگاو بنێ بیت لەوە کاتەوە کە چی کردەوە چی ئەڵێ و چۆن هەنگاو بنێ سپاس بۆ هەستت هەنگاو جیان کاکە زەنجیان عزیزم مایک ئازادە بۆ تۆی عزیز و خۆشەویست باشە دڵخۆش دڵخۆش بۆ قسەکانتان طبعا ئێوارەی پەروانە من نازانم قسە لەسەر کۆی ڕۆمانەکانی بەختیار عەلی کۆی یان خودی ئێوارەی پەروانە خۆی یان لەسەر نوسەی ڕۆمانەکانی بەختیار عەلی خۆی ئەمە کێشەیەکە کاتێک ئێمە مەگەگرین باز لە هەموو ڕۆمانەکانی بەختیار عەلی بکەین چونکە بەختیار عەلی بەڕاستی ئەوەندەی وەسفی کرد تۆ ئازادی ئەوەندەی وەسفان کرد نازانم خۆی نەبێ ئینشاءاللە مانگی دوانزە لێرە ئەبێ هەست کەسێ پرسیاری هەشتێکی هەبێ کاتە دەرگای کراوە ئاوەڵەیە بەرحاڵ بە من باس لە ئەوە کەین بەڵام ئەو برادەرە باسی شتێکی کرد بەڵام زۆر عەجیب بوو لە وتی بەختەر عەلی نازانێ و کارەکتەرانە کیە وتی من خۆم پرسیارێکم لێ کردەوە بەڵام ئەو لە هەموو نووسینەکانی کارەکتەر ئینسا ئەو کارەکتەرانەی ئەوە باس لە بەڕاستی ئەو حەق ئەو عشق نییە کە لە ڕۆمانی ئێوارەی پەروانەی باس لەو عشق حەقەتە ناکە کە ئێمە دوای کچەکەین خۆشمان بێ و باز لە دنیایەکە کە سەفەرێکە سەفەرە ئیتر ئەوێ دنیا لە ڕێگەی ئەو سەفەرەوە بگۆڕێ ئەو باز لە کۆمەڵگەی تاک ڕەهەندی و لە کۆمەڵگ یۆتۆپیاکە بەڕاستی وتم مەست لە زیندوکردنەوەی چی وەڵای نازانم چ بەڕاستی وتی کەسایەتەکان ناناسێ بەختیار خۆی ئەبێ کەسایەتی بناسێت کاتە ئینسانە کەسایەتی ناناسێت پێم وانییە بتوانێت ڕۆمانێ بنووسێ چونکە کەسایەتی خۆی لە خۆیدا ئەو کەسایەتانی خوێندە تۆڵی سەنگان و تاوان خوێندنەوەیکی باشی لەسەر ئەو کەسایەتیانە کردووە هاتووە کۆمەڵگەی کوردی لە ڕێگای ئەو مێژووە هێناوەتە ناو کۆی ڕۆمانەکانی خۆی ئەو بەختیار دەتوانە بێ کەس نەناسێ کەس نییە کاتێک من لە شعرە نووسم ئەبێ ئەو شعرە بناسم ئەبێ ئەو شتە هەمیشە ناسی نەکەوێ لەو شتایە کە ئینسان بتوانێت پێی بۆ بەرەو پێنووس بگرێ لەبارەوە بدوێ بەس ئەوە کەم وام نەوت وەڵای من وا بیگوێ بیستی بم یا ئەبێ گوێ من بەخەڵە تۆری گرتە بێ ئەوە بەڵام باسم لە عشقی حەقیقی بۆ نموناوە کرد بۆیە من ئەمە ئێوارەی پەروانە بەڕاستی خوێندنەوەی زۆر لەسەر کراوە من ناتوانم لێرە بمێ هەر کەسە بە دیدی خۆی خوێندنەوەیەکە بەڵام ئەو خوێندنەوەی کە زۆر مهم بوو کە زۆر پێم وابوو کوڕێکی ئێرانی لەسەر ئێوارەی پەروانە کردی بەڕاستی زۆر جوان خوێندنەوەیەکی بۆ کرد کە بەختیار عەلی خۆی وتی من تا ئێستا سەرسامم بۆی کە خۆشم هەراوە بۆ شێوازە ئەتوانی بیخوێنمەوە ئەو یەکێک بوو لە خوێندنەوانی ئەوە بوو کەس نەیتوانی باز لەو عشقە بکە کە بەختیار بەدوایەکە باز لە ئێوارەی پەروانە ئەو باز لە جەستە باز لە ئەکە ئەڵێ هەست کاسێ
انسان نتوانی جستا دست آزاد کنه، نتوانی گناه گناه آزاد کنه، نتوانی کمالش که این انسان جستی آزاد که به لکات انسان به باز لواک لبین دو دوی نه و باز لگرانوی سرتای ترس که بوی که انسان مطمئنه های لو رومانه مطمئنه و دین الله هش کات کبالی له هش کمال گه که کشاو کات ترس دروزه به که وقتا اما دیانت براسی بالی چی گوری کشاو بسر کمال گه اما که وقتا سه چی گوره لو رومانه خوی کو کرده تو یک الله هش کات انسان